کاکا ئەرێ یاخوابێ قەزاوی نەگەشتی ئەوە بەڕێگاوم ئەوە هاتم پەلەمەکەوە هاتم بەڕێگاوم ماڵەوە بە قوڕ نەگیرێ کورە دەوەرە ماڵەوە بە قوڕ نەگیرێ کور ئەم هەموو درۆشیە بۆ خاتری خوا دەوەرە کاکە وەرە کورە دەبەس درۆ بکە کاکە گیان وەڵاهی تەواو بێتاقەت بووم لێ ئەوە نەدرۆکەی ئەوە هاتم ئەرە وەڵا دەی خۆ حافیز دەی خۆ حافیز بەڵێ کاکە گیان ئەوە بەڕێگاوم ئەوە هاتم چاوەکەم بەڕێگاوم بەڵێ بەڕێگاوم ئارەوەڵا کورە دەوەرە کاکە کورە دەوەرە ئەم دی وەرە کورە وەرە ئەم دی و کورە دەوەرە لەو دی و خەوتووی وەرە سعاتێکە چاوەڕێی تۆکە ماڵەوە بە قوڕ نەگیرێ لە ژووری میوانە قەدانشتم چاوەڕێی تۆکەم وەرە ئەم دی وەرە خۆتە کرۆ بە خەوت و چۆن لە ماڵی ئەمە لەو دی و باشە بە قوربانە باشە ئەوە هاتم دایخە خوابیس ئەیا خوا بە خێر بێ بەسەر چاو ئەی ماڵەوە بە قوڕ نەگیرێ من لە کوێوە پەیا بووی پێم ناڵێ ئەی تۆ لە کوێوە هاتی بۆ ئێرە تۆ لە کوێ بووی لە بەیانیەوە من بەڕێگاوم لە ماڵ خۆمان گەیشتم ماڵی ئەوە دانیشتم ئەوە دوو سەعات تۆ هەر ئەڵێ بەڕێگاوم ئەی بۆ ناڕێ لەژێر بەتانیەکە ئیلا ئەبێ هەر ئەم درۆ بکەیت ئێ بڵێ لە ماڵەوە مبڕایەوە